یەکەم پرسیار لەلایەن هاوڵاتیکەوە لەلایەن خانمێکەوە بۆم هاتووە. ئەڵێ من هەموو شتێک بە ئازاری ڕەحم خەبەرمە بێتەوە بە تایبەتی کە میزەڵانم پڕە بێت. سڵاو دکتۆرە بەڕێز هۆکارەکەی ئەبێت چی بێت زۆر سوپاس. ئەم خانمە وەکو باسی کردووە هاوسەرگیری کردووە و مناڵیشی هەیە. ئەمەی کە بێتەوەی هۆکاریەوەی کە ئازاری ڕەحم یاخود بەر میزەڵانی هەبێت یاخود میزەڵانی هەبێت ئەمە زۆر هۆکارێکە. جاری وایە هۆکارەکەی شتێکی ئاسانە هەر هەوکردنی میزەڵانیان هەوکردنی کۆندامی زاوزەیە ئەمە بە چارەسەر چاکە بێ. بەڵام هەنێ جاری تر لەوانەیە ئازارەکەی بەهۆی دروستبوونی گرێی مناڵانەوە بێت، بەهۆی کیسی هێلکەدانەوە بێت، یاخود بەهۆی ئیلتیهابی ناو حەوزەوە بێت یا بەخۆی تەزەخومی ڕەحمەوە بێت، ئەم شتانە بێتە هۆی هۆکاری ئازاری بەرمیزەڵان و ناوڕەحم. بۆیە پێویستە بەدوایە بڕوات بەلایەنی کەمەوە پێویستە سۆنەرێ بکا بۆ منتقی حەوزی و لە هەمان کاتە فەحسی میز بکا بۆ بوونی ئیلتیهابات و دکتۆرێکی ژنان ببینێ بۆی بە پێی پێویست چارەسەر وەرگرێ.